جا بۆیە سەیرەکەی صەحابە هەمووی تەکفیر ئەکەن کە ئەمە زۆر خەتەرە. خوای گەورە بە صەحابە ئەفەرمێ چی؟ والسابقون الاولون من المهاجرین والانصار والذین اتبعوهم بإحسان چی؟ رضی اللە عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجری تحتها الانهار خالدین فیها ابدا ذلک الفوز العظیم. ئەمە وەصفی خوای پەروەردگارە بۆ صەحابەی پێغەمبەر صلی اللە علیه و سلم، ئەوەش وەصفی ئەوانە بۆ صەحابەی پێغەمبەر صلی اللە علیه و سلم. پێغەمبەر صلی اللە علیه و سلم خوا باشترین جیلی هەڵبژاردووە بۆ هاوەڵی کردنی ئەو. حەزەکەم بزانن باشترین جیلی سەر زەوی هەڵبژاردووە بۆ هاوەڵی کردنی ئەو. خۆی فەرمێ پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمێ خوای پەروەردگار تەماشای دڵی هەموو عەبدەکانی کرد لە فەرموودەیەکە ئەفەرمێ تەماشای هەموو خەڵکی سەر زەوی کرد ڕقی لە هەموویان بوو. کۆمەڵێک لە ئەهلی کیتاب نەمێ لەسەر ئەسڵەکەی با بڵێین ئینجیل مابوونەوە نەیان گۆڕیبوو مقتهم عجمهم وعربهم وا فەرمێ الا بقایا اهل کتاب صالحین علی انجیل فەرمێ بەس ئەوانەی یعنی پێ باش بوو خوای پەروەردگار ئەفەرمێ دوا ئەو سەیری دڵی خراپەکانی کرد سەیری کرد لەناو هەموو خراپەکانە هەموو کافرەکانە، کافرەکانی قوڕەیش لە هەموو هۆزەکان زیاتر و لە هەموو نیشتیمان و گەلەکان زیاتر ئامادەییان تیایە و فیتڕەتیان تێک نەچووە بۆ دین. فەرمی ئەوانی هەڵبژارد. ئەفەرمێ لە ناو دوورگەی عەڕەبیا قوڕەیشی هەڵبژارد. فەرمی لە ناو قوڕەیشا بەنی هاشمی هەڵبژارد، لە ناوانیش بەنی عەبدولموتەلیبی هەڵبژارد و لە ناو هەموویان منی هەڵبژارد کردمی بە پێغەمبەر صلی اللە علیە و سلم. ئەنجا فەرمێ دوایی سەیری ئەهلی زەوی کرد باشترینیانی هەڵبژارد بۆ هاوەڵی کردنی من بۆیە فەرمێ هاوەڵانی من وەکو ئەستێرە وان بە ئاسمانەوە دەست بە هەر کامێکیانەوە بگرن ڕووناکی لێ وەرەگرن وا فەرمێ ئەستێرەکان ئەمینن بۆ ئاسمان پێغەمبەر صلی اللە علیه و سلم وا فەرمێ کە ئەستێرەکان نەمان ئیتر ئاسمان ئەوەی کە بڕیارە بەسەری بێت دێت کە ئیتر شەقە بات و کەوێتە خوارە یعنی قیامەت دێ کە ئەستێرەتان نەدی بە ئاسمان و ئیتر عەلامەتی و قیامەت دێ. ئەفەرمێ، وە من ئەمینم بۆ سەحابەکانم، بۆ هاوەڵانم، تا من لەناویانا بم هیچ شتێکیان توش نابێ، بەس کە من وەفاتم کرد شتیان توشەبێ، ئنجا ئەفەرمێ، هاوەڵەکانم ئەمانن بۆ ئوممەتەکەم، کە ئەوان نەمان ئیتر ئوممەتەکەم وردە وردە ئەوەی کە ئەبێ بەسەریان بێ بەسەریان دێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ خۆی ئاوا وەسفەکا. خوای پەروەردگار لە قورئانا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ، سابقون، سابقون کێن؟ ئەوانەی کە سەرەتا موسڵمان بوون لە کێ و کێ؟ من المهاجرین والانصار. باشە مهاجرین ئێمە ئەزانین سابقونیان هەیە، ئەنصار سابقونیان هەیە؟ هەیە. ئەنصار پێش کۆچ هاتن لە بەیعەی عەقەبە بەیعەتیان نا پێغەمبەر صلی الله علیه و سلم، ئەوانیش سابقونیان هەیە، هەر لە مەکە موسڵمان هاتن بۆ حەج بۆ مەکە، لەوێ پێغەمبەر صلی الله علیه و سلم قسەی لەگەڵ کردن موسڵمان بوون. جا دوای فەرمی والذین اتبعوهم بإحسان. هەر کەسێکی کەش لە دوای سابقون و لە دوای موهاجرین و ئەنسار شوێن ئەو جیلە کەوتووە و وەکو ئەوان بووە تا کەی ئەگرێتەوە؟ تا وەفاتی پێغەمبەر صلی اللە علیە وسلم. حەتا وەفاتی پێغەمبەر صلی اللە علیە وسلم کێ پەیوەندی کردووە بەم دینەوە؟ سەحابە بووە، موسڵمان بووە، هەمووی ئەگرێتەوە. ئەفەرمێ رضی اللە عنهم، خوا ئەڵێ من لێیان ڕازیم. شیعە ئەڵێ من لێیان ناڕازیم. خوا نەیپێکاوە من پێکاوم. شیعە وا ئەڵێ. کێ ئەمە بە موسڵمان ئەزانێ کە بڵێ با خوا لێیان ڕازی بێ من لێیان ناڕازیم؟ کێ ئەمە بە موسڵمان ئەزانێ؟ خوای گەورە بە جەماعەتی بەیعەت الرضوان کە 1500 سەحابە بوون بەیعەتیان لە ژێر ئەو دارەیا دا بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شجرە الرضوان لە بارەیانەوە فەرمێ چی خوای پەروەردگار فەرمێ خوای پەروەردگار ڕازی بوو لەوانەی اذ یبایعونک تحت الشجرە کە بەیعەتت پێ دەن لە ژێر ئەو دارە دە شیعە ئەڵێ من لێیان ڕازیم. دەیان ئایەت و حەدیث هەیە ڕەفزی ئەکات بۆیە ڕافیضەیە. ئێستا تۆ بێی ئەمە بە موسڵمان بزانی. ئەجا وەڵا لە ئیمانی خۆ بترسن.